ئەی هەزار ماشەڵا جوانم بە بەژن و باڵا شازە، هەزار ماشەڵا جوانم بە بەژن و باڵا شازە. خۆش بە حاڵی ئەو کەسەی ئەزوانەی لەم برازە، لەبەر سەر گوڵمەی دەمرم دەڵێی گوڵە نازنازە، لەبەر سەر سینگی دەمرم سپیە دەڵێی پیوازە، قاقا و پێکەنینەکەی دەڵێی سەنتور و سازە، بەعسی پیاو نەشا دەکا وەگارە خۆشی بازە، لەو خوایەم تەمەنایە بۆ ئەمن بیە و چاوبازە، دەسەڵ ناگرم لە باڵای بابم کەنە جەنازە، عەشیرەتی باوەی هەرچی تێیدا بێ شازە، عەشیرەتی باوەی لانادەم لەو ڕێبازە، بۆ فەرهاد سەنگاوی کار لە کاران ترازە، بۆ عەباسی دەلاکە لێی دەخوازم ئیجازە، کاک دەشتی قەرەداغی لە مسلی هەڵۆ بازە، بۆ زامۆ تەرخانی واز نەکا بێ نازە، بۆ زامۆ ئەڵمانی واز نەکا بێ نازە. هەولێر کوچە بە کوچە ئیسکانزەی ماس و موچە، هەولێر کوچە بە کوچە ئیسکانزەی ماس و موچە، چی بکەم تەڵاقی نادا مێردەکەی دەڵێ ورچە، چی بکەم تەڵاقی نادا بیفڕێنم بەو گوڵ خونچە، بیفڕێنم بەو گوڵ خونچە. ئای لە تاو عیشق و جوانی تۆ ئەو دڵم مات و مەلوولە، هێندە شەیدای یەکدینە بووینە گوڵ و پەپوولە، ناوێرم پێ بڵێم ماسێ ڕادەپەڕێ حەزوولە، شەوان تاکو سبیانێ باست ناوشاد مەشغولە، خۆ عەیبی کەی بەنسیبم ئەو چاو ڕەشەی قژلوولە، دەنێرمە داواکاریت هەرچێکی پیاو ماقولە، بەندە لە دووری باڵات دایمە مەستێکی فولە، شەو و ڕۆژ لە مەیخانێ مەستی بادە و کحولە، قوربانی چاوی تۆ بێ هەرچێکم پارە و پولە، ئیسکانت لەسەر گێڕم مەخسوس باخچەی پەپولە، عەشیرەتی باوەی وا دەیڵێم بەو ئوسولە، بۆ فەراز سەنگاوی بۆ ئامات و مەلولە، لەبەر عەباسی دەلاک ئەو شۆکەتی مەزولە، دەشتی قەرەداغی دەزانم پیاو ماقولە، بژی زامۆ تەرخانی با پێم نەڵێ عەجولە، لە خۆشی ئەو جەوهەرەی دەبمە لۆشکەی دوولولە، بە شادی جەوهەر جافی بە خۆی کوڕە مەسولە، بۆ سەرکان تەرخانی پیاوانە و بەوسولە، پیاوانە و بەوسولە. ئای قاقا و پێکەنینەکەت خۆشترە لە ساز و سەندور، لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێ وەک مانگ و نور، دەسەڵ ناگرم لە باڵا سوێندم بە خودای غەفور، حەز دەکەم لەگەڵ بابت ببین بە زاوا و خەزور، هیچ کەسێکم نەدیوە وەک تۆ زاڵم و غرور، شێت و دێوانەی تۆم وام لێ مەکە شێت و شور، ئاوات و ئارەزوومە تێر دابنیشین لە حزور، هەولێرت لەسەر ژێڕم هەتا دیبەگە و مەغمور، کفری و کەلارت قوربان تا مەنتیقەی باوەنور، دەشتی قەرەداغی من لانادەم لە دەستور، لە خۆشی ئەو زامۆیەی هاتمە دەشتی شارەزوور، بەسڵامەتێ بیلالی بابی دوێنم دوور بە دوور، شادی بیلالی پاسا دەبێ بۆ ڕەیس زەمور، بەسام قەرەداغی من لانادەم لە دەستور، بنیامینم خۆش دەوێ سوێندم بە خودای غەفور، سوێندم بە خودای غەفور، سوێندم بە خودای غەفور. ئای لەبەراو زولفەی دەمرم ڕەشە وەک ڕیحانیە، لەبەراو چاوی دەمرم پڕ لە کلی سوبحانیە، ئەو گەرنە ساف و لوسەی دەڵێی ئاوی کانیە، لەبەراو مەمکەی دەمرم خڕە و وەک فنجانیە، لەبەر سەر سینگی دەمرم وەک شوشە و مەرجانیە، زولفی وەک ماری زەنجی دایمە لەسەر شانیە، هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ دەست لەم لانیە، سەتی وەک ئامازیاخی عەشقی چاوی جوانیە. دەشتی قەرەداغی شانم لە لای شانیە بە سڵامەتێ زامۆیە و هەرچێکی تەرخانیە ئەو داکۆیەم خۆش دەوێ شێ هەیە بڵێ وانیە بە سڵامەتێ داریۆیە نەمری ئەو ئەڵمانیە ڕابەری سێوەنجی ماشەڵا لەو زوانیە دووبارە بۆ ڕابەری هەر دەڵێی ئیسپانیا هەر دەڵێی ئیسپان ئەو لام لان و لام لانە دەبم لام لان و لام لانە شێخوای دوومە ماڵم جاگەر میوان ڕادەگری ئەو شۆ بە میوان دەبم ئەو شۆ دەست لەم لانە دەبم. ئای کەسم نەدیوە وەک تۆ وەک تۆ جوان و بێنم نەکەی جێم بێڵی ئامان مەڕۆ دڵم مەشێنە لە تاویش خجوانی تۆ زەرگ و دڵم پڕخوێنە بەخەنەوە نیگام کە بە ناز چاوت هەڵبێنە ئاگری خەم و ئاسرەتم لە دڵدا دامرشێنە باینی عەشق و دڵداران قەول و وەفا و بەڵێنە لەبەر خاتری چاوی تۆ هەولێر خۆشترین شوێنە بۆ دنیا کاول نابێ زار زارە بم دوێنە عەشیرەتی تەرخانی بژین مەردی بێوێنە باخی محەممەد سویدیە چەندە خۆشە ئەو شوێنە بە سڵامەتێوی دەڵێم گورزی قەڵا ڕوخێنە بۆ زەمەنی زامۆیە خوا لە بابی مەستێنە ئەو بەسامەم خۆش دەوێ وەک کێوی هندرێنە شادی بنیامینی شادی بنیامینی پێم نەڵێی بێ بەڵێنە بۆ سەرکانی تەرخانی گەعدەی دەکەین لەو شوێنە دووبارە کاک جەوهەر دەڵێ ناوی من بێنە کاک جەوهەرم خۆش دەوێ گورزی قەڵا ڕوخێنە گورزی قەڵا ڕوخێنە گەرمیانی قوربانت لێی دەگرمەی لێ بێنە کارۆ بە قوربانت بم ئەو سازەی ڕاوەشێنە ئەو دەستت ڕاوەشێنە. ئای ڕۆژێکیان لە هەولێرێ دەڕۆیشتم بە پیاسە شیژێکی جوانم بینی باڵای دەتگۆڕێ ئاسا سەر کوڵمەی دەدرەوشا دەتگۆ شوشە و ئەڵماسا بە هێواشی چوومە پێش پێم گۆت چۆنی هەناسە ساژی و چۆنیم لەگەڵ کرد گۆتی کاکە چ باسە پێم گوت تۆ ناوت چییە دەیگۆ ناوم ڕێناسە ئەمنیش بە خەوری پێم گۆ ئەمنیش ناوم عەباسە ماڵمان لە ئازادیە و عەشیرەتم بلباسە هەر کە جوانی تۆم بینی دڵم کەوتە وازواسە ئیدی لەو ڕۆ بەدوا شەیدای تۆمە بمناسە هەزار ماشەڵا جوانە دەڵێی ماستیس کلاسە دەشتی قەرەداغی دەیڵێم بەو بەندە خاسە بۆ زامۆ تەرخانی مەردی مەردان بناسە کاک جەوهەر جاف لێرەیە لە هیچ کەس ناکا تاسە سەرکانی تەرخانی جێگای ڕێز و سوپاسە یادی عەمید بوڕهانی هەر دەڵێ شۆڕە لاسە بۆ مقەدەم لوقمانی شەرتە بشنی باسە بۆ مقەدەم لوقمانی دایمە شایانی باسە عەمید ڕەزا تەرخانی لە هیچ کەس ناکا تاسە بۆ هەرێمی نانەوە لەو شەوە چاک بمناسە ئەدی زەردەشت لە شێیە واز دەکا کەساسە سڵاو لە کاک بیلال بێ دەیڵێم ئەو بەندە خاسە بە تۆ بۆ من خۆش بێ هەرچیەکی سایەق پاسە هەرچیەکی سایەق پاسە. ئای جوانی ئەو هەم نەدیوە لە سلێمانی و هەولێرێ هێندە زندی و زۆر زانە بە پیاوی ڕادەبوێرێ چی لە دڵی شێتم کەم ئەو جوانە یەڵڵە بژێرێ نە بۆم نایەتە ژوانێ لەبەر کاشی نایەرێ ئەو ڕۆگە لێ تووڕەیە خۆزگەم بە دوێنێ و پێرێ دوو شەوە چاوەڕوانم نامەم لە بۆ نانێرێ ئەترسێم بەجێم بێڵێ. بڕوا بەخوام بسپێرێ بە سڵامەتێ دەشتیە یا ئەڵڵا لەسەر خێرێ بۆ دەشتی و بۆ زامۆیە با پێم نەڵێن ناوێرێ بۆ تەرخانی و قەراغیان هاتیمە لە هەولێرێ هاتیمە لە هەولێرێ. شیلان مەشکەی دەژێنێ شالان دەچێتە کانێ شیرن سویتە وەرە بێرێ شانە سویتە بەرنانێ یەکسێ ئەستەن لە خەوێ چای تێکەل لە چادانی ئەگەر بابت ئاغایە دێمە لای بەسەپانی ئەفساڵ خزمەت دەکەم بە شوانی و بەگانی چی بکەم قەولم پێ نادا ئەو شۆکە بچمە ژوانی هەتایە بەری بەیانیان دەبژم سەری کۆڵەمانی عەشیرەتی تەرخانی بژین بە شادومانی قەراغی گەلێک مەردن سوێن دەخۆم بە قورئانی دەیڵێم بۆ کاکە دەشتی دوایێ نەڵێی نەیزانی هەر هەمویانم خۆش دەوێ چی هاتون بە میوانی باخی محەممەد سویدیە هەروا دەبێ گۆرانی کوا جەوهەر جاف لە شێیە ماچ دەکەم چاوەکانی دەیڵێم بۆ کاک بەسامی کاک بنیامین لە شانی کاک بنیامین لە شانی. ئەوەندەی بە منی داوە تاڵی و مەینەتی و عەزاب وام لێ مەکە هەناسەم خۆشم دەوێی بێ حیساب چارەی دەردی من ناکەن ئارەق و وێسکی و شەراب هەر کە جوانیت دەبینم ڕێک دەکەومە سەر ئاساب گەر جارێک بمدوێنی بۆت دەبتە خێر و سەواب لەسەر تۆ نامدوێنن مام و برا و داک و باب هەقە خۆشەویستیمان ببتە ڕۆمان و کتاب ئەمن هەر دەتدوێنم تۆش دانیشتووی بێ جەواب بۆ داکۆ و بۆ داریۆیە خۆشم دەوێن بێ حیساب کوڕی مامە دەشتینم گەورە بن بە داک و باب گەورە بن بە داک و باب. کراسێکی لەبەرێدایە تەختی ڕەش گوڵی زەردە بە فارسی هێواش هێواش بە کوردی وردە وردە هاتەوە هاتەو لە سەردا لە کەللەی داوە گەردە هێشتا مترێک لێم دوورە دەرێ ڕێگاکەم بەردە خودا بۆ خۆی دەزانێ وەک ئاسکی شاخ و ئەردە قەت دڵی نەرم نابێ لەوێ بوو بێ پەروەردە دەیڵێم بۆ کاک میرانی هەر دەیڵێم لەسەر پەردە میرانی زەڕایەنی وا دەیڵێم لەسەر پەردە ئەشهەدو بیللا مەردە قوربانی ئەو بابەی بم ئەوای کردووە پەروەردە هەزار سڵاو لەو بابەی ئەوای کردووە پەروەردە. دەردم لە ژیانم کاڵێ خەزگە لە بەندی ڕەشماڵێ شنۆ بووکی ئاواتیا گەزیزەی سەری ساڵێ دڵە وەک لاسی باڵەشیا وێڵە لە دووی خەزاڵێ هێندە کافرە بێدینە نابێتە بووکی ماڵێ وەک بلبلی لووتکە شاخ هەر گەڕای بۆ سەریاڵێ با ئەناسەتێک هەڵکەی غەمی دنیا ڕاماڵێ خەفەتی لە یەکە بوونمان بۆم لەبیر ناکرێ ساڵێ باخی محەممەد سویدیە پایەدار بێ و نەناڵێ بۆردار بێ کاک دەشتی لێی نەکەویە خەیاڵێ دەیڵێم بۆ کاکە زامۆی هیچ کەس ئەو هات بۆ ناڵێ بەسڵامەتێ زامۆیە هیچ کەس ئەو هات بۆ ناڵێ. لەبەر ئەو بەژنەی نەمرم هەرچوا دەڵێی مینایە 300 مەلا مارێکە ناوەت لەم مارەی نایە ناوەینی سنگ و مەمشی لەی زارەی من نایە لەبەر ئەو سنگەی دەمرم وەک تاقی عەلی شایە ئاوەلان بێ ئازاری ڕێگاکەی بەوێدایە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی کادێن زایە ئەو چاوانەی مەست دەکەم کوردی ڕوکنی دنیایە بژی زامۆ تەرخانی مەشهوری ئەڵمانیایە کاک دەشتی قەرەنداغی بۆ من پشت و پەنایە قەرەداغی زۆر مەردن سوێندە وەڵڵا و بیللایە بۆ جەوهەر و سەرکانی شاد بن ئەو سێ برایە لەگەڵ کاکە زامۆنە لە یەک نم بن خودایە بەسلامەتێ میرانی بەرزە بە پلە و پایە دەیڵم بۆ کاک بەسامی کاک بنیامین لە دوایە شادی بیلالی پاسا ئەو لەو مەجلیسەیدایە باخی محەممەد سویدیە لێی تێکنەندەی خودایە بەندەی محەممەد سویدی کوردی ڕوکنی دنیایە دووبارە مامە دەشتی بەرزە بە پلە و پایە ئەو ڕێگایم کوتاوە سن و وەڵڵا و بیللایە فەقەت بە خاتری گۆیە ئەو سەرم لە ڕێدایە ئەو سەرم لە ڕێدایە.